کاک ڕەسوول هیچ گرێیەکت لەگەڵ مامۆستا هێمندا هەبووە؟ وەڵا بۆ ئەوەڵین جار. بەڵێ وابزانم مەجلیسێکتان هەبووە لێ چوون لەو مەجلیسە. یەک جار. بەڵێ. یەک جارەکەی چ بوو؟ بە ڕەحمەتی خودای شاد بێ دکتۆر قاسملوو مەلا ڕەسووی پێشنماز ژنی بۆ پێشمێژێکی دەگوێستەوە لە سابڵاغە عیزب لە سابڵاغەدا بوو ئەمنی دەعوەت کرد بوو مەلا ڕەسوو نەک بە ئۆرکێسەوە ماملێ ڕەحمەتی دەعوەت کرد بوو حەیزی شاڕوخێ دەعوەت کرد بوو ئەگە چووینە مەجلیسەکەی بۆ ئەوەڵین باریش دکتۆر قاسملوو ئەمنی دەدی وەژوور کەوتین و دانیشتین ئیدی هەر کەس کە دانیشت وانەکی خۆی پێ بوو. تەرتیباتی خۆی. ئا ئە چش لێندرابوو نۆک و گۆشت. بەڵێ. هەر نۆک و گۆشت. هەچ کەسێ بۆیان تێ دەکرد و کوتکێکی لەو وانەکانە دەگەڵ دەیکوتا و دەستی دەکرد بە خواردنی. ئەوی مامۆستا هێمن هەزار جار ڕەحمەت لە قەبرەکەی کوتی مەجلیسێک، شەوقێک، زەوقێک، گۆرانییەک، ئا شەوقێک زەوقێک جوانیەک ڕەسووی نادرێک مەعەمەدی مابلێ شاڕوخێک پیرە هەڵۆیەک گۆرانیەک ماملێ پیرە هەڵۆی کوت شاڕوخ ئا ماملێ خەتاری کوت شاڕوخ پیرە هەڵۆی کوت ئەمیش بەهارەم کوت بەهارەکە چ بوو؟ کوتم ئا لەبەر فرمێسکی بەفرێ دەشت و گوندە وەستاوێن دەشت و گۆمای پڕکرد شەت و ڕووبارە ستاوێن قاز قورین مراوی لە سەیرە ڕاوەستاون. چی دادەی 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 چۆن بوو چۆن بوو مامۆستا ئێمە کوتی کوتم ئا لەبەر فرمێسکی بەفرێ کوتی وەی چەند جوانە فرمێسکی بەفرێ دەشت و گۆم داوەستاون دەشت و گۆمای پڕکرد شەت و ڕووبارەستاون قاز قورین مراوی لە سەیرە ڕاوەستاون کوتی هەتا ئێستا گەر گوێم لە قسە قۆڕەکانت دەبوو لە سەگم ناخۆشتر دەویستی ئەلئان لە دینم خۆشتر دەوێی چاو لەو هونەرەیە فرمێسکی بەفرێ دەشت و گۆم داوەستاون کوتم ئاف هەوران دێنێ و دەگۆڕێ شنەی شەماڵ دێتە جوش قاز قورین مراوی سەرسامم دێرە خرۆی قاز پەی کەونە کوێستانان بولبول خوڕم و دڵخۆش بەهار وڵاتی داگیر دەشت و کێوان سەوزە پۆش کوتی 100,000 جار ئافەرین تازە لەوەی وێ خۆشم دەوێ و ئەو جارێ لەگەڵی دانیشتم.